چاوەڕێمان کرد، دەست پێ دەکەین. سەلام برادەران، ئەو کاتتان، هیوادارم کە هەمیشە باش بن. سایکۆفێر لە درێژەی کار و چالاکیانی ئەمجارەش هەڵدەستێ بە کردنەوەی خولێکی تر بۆ قوتابیانی خۆشەویست و قوتابیانی بەشی دەروونزانی زانکۆی سەڵاحەدین و سۆران. خولی ئەمجارە بابەتێکی تری دەروونیە لە ژێر ناونیشانی و توێژی clinical ی و دەستنیشانکردن لە ڕێگای DSM کە لەلایەن بەڕێز موختار کەریمیەوە دەوترێتەوە. بەڕێزیان ماستەری هەیە لە دەروونزانی کلینیکی لە زانکۆی تاران و خاوەنی 12 ساڵ ئەزموونە لە بوار ڕاهێنان و ڕاوێژ و چارەسەر کاری clinical ی و بەڕێوبەری clinical ی ڕاوێژکاری و دەروون چارەسەری مانان لە شاری سەقز. بەڕێزیان ئێستا مایک کراوەیە، فەرموو دەتوان دەست بەوانە یەکەم بکەن. ئەگەر شتێک هەیە لەسەر خۆت و لەسەر خولەکە لە یەکەم ئەڵقە پێشکەشمان بکەی، مەمنونین. زۆر باشە، منیش خۆشحاڵم. سپاس بۆ ئێوەش خاتوو دوعا، ئەم کاتتان باش. سپاس بۆ هاوڕێیان، خۆشحاڵم منیش لە خزمەتتانە. هەرو جۆرەی کە خاتوو دوعا فەرمووی، من مختارم، ناوە مختاری کەریمی، ماستەری دەروونناسی clinical م هەیە لە زانستگای تاران و بە شێوەیەک خاوەنی مۆڵەتی فەرمی دەروون چارەسەرکاریم لە ڕێکخراوەی باڵای ڕاوێژ و دەروون چارەسەری ئێران، واتە پیکۆ ئێران، کە وەکو مەتەب یاخود وەکو کلینیکێکی کاری چارەسەرکاری دەروونیەکەین. ئەوەی کە ئەندامی ڕێکخراوی دەروون چارەسەری ئێرانم و واتە IPA، بە هەمان شێوە خولی hypnotherapy و neurotherapy، sex therapy و EMDR یشم تێپەڕاندووە و ئێستا ماوەی 12 ساڵە کاری هەم ڕاهێنان، هەم ڕاوێژ و هەم دەروون چارەسەری یەکەم، بە تایبەتی لە بواری traumatherapy و چارەسەرکاری دەروونی چالاک. خۆشحاڵم لە خزمەتتانام. ئەم بابەتە لە چەند پاژە ئێمە دین باسی ئەەکەین. پاژی یەکەم بە وەکو پێشەکیەک لەسەر وتوێژی clinical ئەبێت و جۆرەکانی وتوێژی clinical. من حەز بەوەکەم کە ئەم بابەتە بابەتێکی کارکردی بێ، واتە applied بێ، بتوانن ئێوە بەکاری بێرن لە کلینیکا، چون نامەوێ بەس تێۆری بێت. باسی تێۆریەکەین، لە پەنایشیا باسی ئەو شتەکردەکیانەیشی ئەەکەین کە لە کلینیکا ئێوە ئەبێ بیکەن. ئەوە زۆر زۆر گرنگە، لەبەرەوەی کە سەرەتای دەستپێکردنی کاری دەروون چارەسەرکاری وتوێژێکی clinical ی دروستە و دەستنیشانێکی دروست. ئەوەیە کە ئەگەر دەستنیشانێکی دروست بکرێ، بێگومان چارەسەرکاریەکی دروستی شەکرێت و کەسی چارەسەرکاریش دەتوانێت بە باشی نەخشەڕێگەیەکی ببێ بۆ ئەو کارێک کە پێویستە بیکات. خب، ئەم خولا وتوێژی clinical، واتە clinical interview و دەستنیشانە diagnosis بە پێی DSM. ئەچینە سەر پاژی یەکەم بۆ پێشەکیەک لەسەر وتوێژی clinical بکەین کە چییە. ئەگەر پێناسەیەک بمانەوێ پێناسەیەک لەسەر وتوێژی clinical بکەین، بەتوانین بڵێن کە جۆرێک یەکتر بینینە و وتوێژێکی فەرمیە کە لە کلینیکا ئەکرێت، واتە شوێنێکی فەرمی، یەکتر بینینێکی فەرمی و وتوێژێکی فەرمی، یەک یان چەند کەس، چون ئێمە وتوێژی clinical ی یەک کەسی و چەند کەسیشمان هەیە، بە گروپیش هەمانە، بەڵام ئێمە لێرە چڕەبینەوە سەر یەک کەسیەکە. ئەوەیە کە جۆرێک یەکتر بینین و وتوێژێکی فەرمیە لە شوێنێکی فەرمیە کە چەند کەس یاخود کەسێک یا چەند کەس کە پسپۆرن هەوڵەدەن بە کەڵکوەرگرتن لە پەیوەندی وتەیی، واتە بە وتە، بە قسەکردن لەگەڵ یەک، کۆمەڵێک زانیاری وەربگرن و زانیاری زیاتر وەربگرن سەبارەت بە کەسێکی تایبەت یاخود کێشەیەکی تایبەت یان بە مەبەستێکی تایبەت ئەو زانیاریانە وەربگرن. ئێستا ئەم زانیاریە تایبەتانەی کە ئێمە پێویستمانە لەباری دەروونناسیەوە، مانێ بزانین ئەم کەسایە کێشەیەکی هەیە یاخود کێشەیەکی کۆمەڵایەتی، کێشەیەکی بنەماڵەیی یاخود کێشەیەکی دەروونی هەیە کە ئازاری لێ ئەبینێت و هاتووە بۆ لای ئێمە. ئەم وتوێژی clinical دەبێت حتمما لە شوێنێکی فەرمییا بێت. زۆر زۆرەوە گرنگە. بۆ نمونە لە پارک ناتوانین، لە شوێنی حەوانەوە تۆ ڕۆشتوی بۆ شوێنێک بۆ سەیران، تۆ لەوێ وتوێژێکی clinical بکەین، نا، ئەبێ بە دڵنیایی و شوێنێکی فەرمی. نازانم ئێوە ئەمانە لە زانکۆ خوێندوتانە یان نە، بەڵام من زۆر بە خێرایی بەسەریا تێ ئەپەڕم، بەڵام ئەگەر پێویست بکات دوای لە پرسیارەکانە بیفەرموون کە من زۆرتر لەسەری بڕۆم. Setting ی ژووری دانیشتنەکە، واتە. Setting ی ژووری وتوێژەکە ئەبێ زۆر فەرمی بێت و بێ بەرچاو بێت و دیاری بکرێت کە چۆن بێت. بۆ نمونە ئەبێ ڕێک بەرامبەر بە یەک بن کەسەکان، ئەبێ بێگومان مەودایەک لە بینیانە ببن، مەودا 1 بۆ 1.5 میتر ببێت، بۆ لەبەرەوەی کە زۆر نزیک نەبن، زۆریش دوور نەبن. ئەوەیە کە ئەبێ حتمما شتێک لە وەسەتیانە ببێ، شتێک لە بینیانە ببێ، وەکو شتێکە لەسەری دانێمە عسەلی پێڵێن، نەزانم چی پێڵێن، وەکو مێزێک کە ئاو، لیوانێکی ئاو یاخود دەستماڵ کاغزی یا شتێک لەسەری ببێت. پێما بێ پێژن کلینیکس پێوابێ، ئەوەی کە دەستماڵێکە ڕەنگە بۆ گریان بێت یاخود بۆ پاکردنەوەی شتێک ببێ، ئەوە لەسەری ئەبێ ببێ و ڕێک بەرامبەری یەک بن. بە دڵنیاییەوە کاتژمێر ئەبێ لە پشت چارەخوازەوە ببێت و دەروونناس ئەبێ ڕوو بە ساعتەکە ببێ، ڕوو بە کاتژمێرەکە ببێ و کاتژمێرەکە نابێ چارەخواز بیبینێت، لەبەرەوەی کە هەم هەواسی پەرت نەبێت، هەم زۆر لێ نەڕوانێت. بەڵام ئەبێ لە بەردەست ئێمە بۆی بزانین کاتمان لە بەردەستا بێت کە بزانین خەریکی چین. تا ئەوجێ کە بتوانین لە ژووری وتوێژەکە ئێمە نابێ شتێکە سەرنجی کەسەکە بەلای خۆیان ڕائەکێشێ بمان بێت. واتە ئەبێ ژووری وتوێژ، واتە ژووری دەروونناس یا دەروونزان، ئەبێ لە نێوان سادەیی و پیشەییان بێ، واتە هەم حرفەیی بێت، هەم سادە بێت، نە زۆر سادەکە هیچی تیان نەبێ، نە ئەونەیش پڕکە سەرنجی چارەخواز بەلای خۆیان ڕابکێشێت. ئەمە زۆر زۆر گرنگە. خۆ ئیسا جۆرە گشتیەکانی وتوێژی clinical چۆنن؟ ئێمە وتوێژی clinical بە چەند جۆر ئەتوانین پۆلێنبندی بکەین، بەڵام بە جۆرێکی گشتی ئەگەر بمانەوێت پۆلێنبندی بکەین ئەبێ بە سێ جۆر. یەکەم چوارچێوەدارە، واتە ئەم وتوێژەی ئێمە چوارچێوەی هەیە، واتە سەرەتان پرسیارەکەین، دواترم پرسیارە، ئەگەرم پرسیارەی وەڵام داوە بە ئەرێ ئەچین ئەم پرسیارە، ئەگەر ئەم پرسیارەی بە ناجواب داوە ئەچین ئەم پرسیار. ئەمە زۆرتر لە بوارێکە بەکاربرێت. بۆ نمونە ئەگەر پێویست بکاتیش بۆتان ئەنێرم، لە گروپا دای ئەنێم. بۆ نمونە بۆ هەوڵی خۆکوژی ئێمە لەم چوارچێوەدارە زۆرتر کەڵک وەرئەگرین، لە بەرەوەی کە دیاری کراوە، هەڵای تیا زۆر کەمە و بە هەر شێوەی ماتوانین لەوە کەڵک وەربگرین. خۆ چوارچێوەدار چییە؟ واتە وتوێژەکە چوارچێوەیەکی تایبەتی هەیە و بە پێی ڕێکارنامەیە کە پێشتر ئێمە لەسەری کارمان کردووە ئەچێتە بەرەوە، ینی قۆناخی یەکەم، قۆناخی دووەم، پرسیاری یەکەم، پرسیاری دووەم، پرسیاری سێوەم بووە. لە کۆتاییە ئەڵێ ئەگەر ئالەمانە ئەوەندەی بوو ئەوە ئەو شتە دەستنیشان ئەکرێت یاخود بەو مەبەستێکە ئەمانەوێ ئەگەین. پرسیارەکان دیاری کراوە. ئەم بابەتە، واتە ئەم وتوێژە clinical ە چوارچێوەدارە، زۆرتر بۆ توێژینەوەکان باشن، لەبەرەوەی کە کۆمەڵێک زانیاری یەکدەستمان پێدا و زۆر جۆراوجۆر نابێت. ئەوەیە کە شتەکان دیاری کراون، وەکو بۆ نمونە هەڵسەنگاندنی باری دەرونی یا Mental Status Examination یا MSE. نازانم بەو شوێنە گەیشتون خوێندبێتتان یان ناواتە پشکنینی باری دەرونی، واتە هەڵسەنگاندنی باری دەرونی یا Mental Status Examination، ئەمە زۆر لە clinical psychology یا باوە و ئەبێ بکرێت. ئەمە ئەچێتە ناو جۆری وتوێژی clinical ی چوارچێوەدارەوە. یاخود تاقیکردنەوەکان، تاقیکردنەوەکانیش هەر هەمان جۆرن، بۆیە تۆ پرسیارەکان ئامادەن و پرسیارەکان لیت و لە کۆتاییە کۆیەکاتەوە و لە کۆتاییە دەستنیشانێک یاخود پێشنیارێکت پێشکەشەکەت. جۆری دووەم جۆری ناچوارچێوەدار یاخود ئازادە، واتە بە شێوەیەکی ئازاد و بەپێی بارودۆخی دانیشتنەکەی و پرسیارەکان نەنووسراوە، بەڵام کۆمەڵێک پرسیاری دیاریکراوی زەینی لە زەینی دەروونناسا هەیە کە بەپێی ئەزمموی خۆی، بەپێی ئەزمموی دەروونناسیان دەروونزان پرسیارەکان ئەکرێت و بەپێی کەسەکە پرسیارەکان بەرەو ئاراستەیەک ئەڕوا کە ئێمە بمانەوێت دەستنیشانێکی باش دابین بکەین یاخود وەری بگرین. ئەزمموی دەروونناس لەم بابەتە زۆر زۆر کاریگەرە، واتە زۆرتر بە ئەزمموی دەروونناسەکە کەوتەکە لەو ماوە، لەو 45 دقا، چۆن ئەم دانیشتنە بەرەو ئەو ئاراستەیە ببات کە پێویستە. ئەو زانیاریانەی وا پێویستە وەری بگرێت و لە کۆتاییە بۆ دەستنیشان هەموو زانیاریەکانی لەبەردەسا ببێت. هەرو جۆرەی کەوتمان پرسیارەکان نەنووسراوە، وازمونی دەروونناس زۆر زۆر کاریگەرە. ئەم وتوێژە، وتوێژی ناچوارچێوەدار یاخود ئازاد، کۆمەڵێک زانیاری دەستەبەرەکات کە لە جۆری چوارچێوەدارە دەستەبەر نابێت یاخود دەست ناکەوێت، وەکو تێستەکان، وەکو تاقیکردنەوەکان. تاقیکردنەوەی بۆ نمونە objective مان هەیە کە تۆ دێی ئەنووسی، وە کۆمەڵێک تاقیکردنەوەمان هەیە وەکو لە کەمرەکەبەکانی ڕوێشاخ یاخود ئەوانەی تر کە بە قەولێک تێستە projection ەکانن، فەرافەکانن، ئەوەی کە تۆ ئەو ساختارە زەینی خۆت ئەپژێنی بەسەر ئەو لە کەم ڕاکەبانێک کە ڕەنگە هیچ ساختارێکیان نەبێت، بەڵام تۆ ساختاری خۆتی پیا ئەپژێنی و دواتر لەوە زۆر زانیاری دەستمان ئەکەوێت. ئەوەیە کە ئەوەش ئەچێتە ناو ئەو وتوێژە clinical ە ناچوارچێوەداران و کە ئەگەر بمانەوێت تاقیکردنەوەک بەکاربەرین، لەو تاقیکردنەوانەش دەتوانین کەڵک وەربگرین. کەوایە لە وتوێژی clinical ی چوارچێوەدارە ئەگەر بمانەوێت تاقیکردنەوەیەک یاخود تێستێک بەکاربەرین، تێستە objective ەکان لە چوارچێوەدارە بەکارەبین و لە ناچوارچێوەدار یاخود ئازادە تێستە ئەو projection ەکان یاخود فەرافەکەنەکان بەکارەبین. جۆری سێیەم کە زۆر باوە واتوانین بڵێین کە کاریگەریەکەشی زۆر زۆر زیاترە، من خۆم لە کلینیکا زۆر جار لەمە کەڵک وەرەگرم و ئەمە بە باوەڕی منیش باشترە. زۆرێک لە زانایان لەسەر و باوەڕن کە ئەم جۆری تێکەڵاوە زۆر باشترە. جۆری تێکەڵاوە واتە هەم چوارچێوەدارمان هەیە هەم ناچوارچێوەدار یاخود ئازاد، واتە کە دانیشتنێکی دەروونزانی و چارەخواز، دەروونزان و چارەخواز دەست پێکات، بمانەوێت وتوێژێکی clinical مان ببێت، سەرەتا دەستپێکردنەکەمان بە جۆری تێکەڵاوە، واتە ئێمە دەست پێکەین بە جۆری تێکەڵاوە، ئەوەیە کە گەر لەسەر بابەتێک بوو ئەتوانین بەرەو ئاراستەیەکی تری ببین، کە ئەم جۆری تێکەڵاوە هەردوو جۆرەکە بەکارێنێت و بەپێی بارودۆخی دانیشتنەکە و کەسەکە جیاوازە. ئێستا بابەتێکی تر کە پێویستە بزانین ئەوەیە کە بۆچی وتوێژی clinical، ئێمە بۆچی وتوێژی clinical بەکارهێنین، مەبەستەکانی وتوێژی clinical چییە؟ سەرەتا با بزانین کە وتوێژی clinical وتمان لە شوێنێکی فەرمی بە شێوازێکی فەرمیە لە ژوورێکی بە فەرمی دیزاین کراو، کەواتە ئێمە کارێکی پسپۆرانە ئەکەین. ئەم کارە پسپۆرانە مەبەستێکی لە پشتە. مەبەستەکە چییە؟ وەرگرتنی زانیاری سەبارەت بە ژیان و بەسەرهاتەکان و پێشینەکانی کەسی چارەخواز. واتە کەسێکی تایبەت ئەچێ بۆ لای دەروونناسێک و کۆمەڵێک زانیاری پێیە، کۆمەڵێک ئازار و نیگەرانی و ڕەنگە شێواوی و نیگەرانی ببێت کە ئەیەوێ باسی بکات بۆ دەروونزان و ئەویش چارەی بکات. کەوایە ئێمە پێویستە وتوێژێکی clinical ی فەرمی داڕێژراومان ببێت بە شێوەیەکی تێکەڵاو لە چوارچێوەدار و ناچوارچێوەدار، بە هەمان شێوە گەر پێویستیش بکات لە تێست و تاقیکردنەوەکان، چ تاقیکردنەوەی projection چ تاقیکردنەوەکانی تر کەڵک وەربگرین بۆ وەرگرتنی زانیاری زیاتر سەبارەت بە ژیان و بەسەرهاتەکان و پێشینەی ژیانی کەسێکی تایبەت یاخود چارەخواز. یەکێکی تر لە مەبەستەکانی وتوێژی clinical زانین و دیاریکردنی کێشەی مێشکی، دەروونی یاخود کۆمەڵایەتی کەسەکەی. بۆ نمونە کەسێک ئەڵێ من خەمبارم یاخود لەم نزیکانە کەسێکی ئازیزم لەدەستداوە، ئێمە ئەبێ دەستنیشانی بکەین کە ئایا کێشەکە چ کێشەیەکە، ئایا grief ێکی درێژخایەنە، واتە سوگێکی درێژخایەنە، پرسەیەکی درێژخایەنە، داخداریەکی درێژخایەنە یاخود نا، یاخود کێشێکی کۆمەڵایەتی هەیە، بۆ نمونە ناگونجێ لەگەڵ قوتابخانە، ناگونجێ لەگەڵ بنەماڵە، ناگونجێ لەگەڵ بارودۆخی کۆمەڵایەتی، یان نا کێشێکی مێشکی هەیە، واتە بەرکەوتنێکی بووە، کێشێکی مێشکی هەیە و لە بەشێک لە مێشکیا خەسارێکی دیوە کامە خۆی ئەبێتە هۆی کۆمەڵێک کێشە، بۆ نمونە TBI یاخود ئەو خەسارانەی کە لە مێشکی کەسێک ئەدرێت بێگومان ئەبێتە هۆی خەمۆکی، نیگەرانی یاخود کۆمەڵی کێشەی دەروونی. کەوایە وتوێژی clinical بۆ زانین و دیاریکردنی کێشەی مێشکی، دەروونی یاخود کۆمەڵایەتی کەسەکە بەکار ئەهێنرێ. ئەمەش یەکێکی تر لە مەبەستەکانیەتی. مەبەستی دووەم زانینی ڕادەی توندی یاخود قوڵی کێشەکانی کەسەکەیە، بە تایبەت هەوڵی خۆکوژی یان ئازار بۆ کەسەکانی دیکە. من یەک شتتان بۆ باس بکەم، ئەویش بەپێی ئەزمون بەدەستمان هێناوە. هەموو کەس کە یەکەمجار سەردانی دەروونزانێک ئەکات، ئەبێ دەروونزان سەرەتا لە ناو چوارچێوەی وتوێژی clinical ەکەیە ئەبێ هەوڵی خۆکوژی، هەوڵ بۆ خۆبریندارکردن، هەوڵ بۆ خۆئازاردان و یاخود یاخود ئازاردانی کەسێکی دیکە یا هەوڵ بۆ کوشتنی کەسێکی دیکە هەڵسەنگێنێ. واتە ئێمە ئەمە سەرەتایی ترین کارە، ئەبێ بزانین ئایا ئەم کەسە کێشەدارە، مەترسی هەیە بۆ خۆی یان بۆ کەسانی تر یان نا. ئەمە زۆر زۆر گرنگە کە ئەبێ بە لە دانیشتنەکانی یەکەمە بە زووترین کات ئێمە ئەو شتەمان بۆ دەستەبەر ببێ کە ئایا مەترسیدارە یاخود نا. کەوایە یەکێکی تر لە مەبەستەکانی وتوێژی clinical ئەوەیە کە ئێمە بزانین ئایا ئەو کێشەی کە هەیەتی، ئەو دەستنیشانە، ئەو خەمۆکیەی کە هەیەتی، ئەو نیگەرانیەی کە هەیەتی، ئەو تووڕەیی و عەسەبیەتەی کە هەیەتی، ئایا ڕادەکەی توندە، قوڵە، دوایە درێژخایەنە، کاتیە، تێپەڕە، ناتێپەڕە، هەموو ئەوانە ئەبێ لە وتوێژی clinical ە دەستمان بکەوێت. کەوایە یەکێک لە مەبەستەکان. مەبەستێکی دیکە کە هەیەتی وتوێژی clinical هەیەتی ئەوەی کە بەسەرهاتەکانی تاکی چارەخواز چییە، واتە چی بەسەر هاتووە، چ ڕووداوگەلێک لە ژیانیا یا لە ژیانی ڕابردووی و ئێستای کەسەکە بوونی هەیە. بۆ نمونە لە سەرەتای بۆ نمونە مەدرسە یاخود قوتابخانە ئایا تووشی زەبرێکی دەرونی بووە، تووشی کێشە بووە، یاخود دەستدرێژێکی سێکسی کراوەتە سەری، لێدراوە، لە کەمترین لە تەمەنێکی کەمە کەسێکی لە دەستداوە، تووشی تەسادفێکی ڕانندگی بووە، یاخود هەر شتێک، هەر شتێکە لە ڕابردووە بۆ ئەو کەسە پێش هاتووە، ئێمە لە وتوێژی clinical ا بێ لەسەری چڕ ببینەوە و بە باشی بیزانین. لەسەر باری دەرونی ئێستەی چارەخواز ئەمە زۆر زۆر گرنگە کە ئایا ئەو شتانەی کە بەسەریا هاتووە لە ڕابردووە بەسەریا هاتووە یا ئێستا لەگەڵی دەستەویەخەیە، لەسەر باری دەرونی چارەخواز چەنە کاریگەری هەیە. بۆ نمونە کەسێک لە بۆ نمونە باوکی لە ماڵەوە ئالزایمەری هەیە، نەخۆشە، یاخود باوکێکی عەسەبی هەیە، ئەمانە هەمووی لەسەر باری دەرونی ئێستەی چارەخواز کاریگەری هەیە. ئەمەش یەکێک لەو مەبەستانەی کە لە توێژی clinical ە ئەبێ لێی تێبگەین کە بەسەرهاتەکانی چیە و چەندێک ئەو بەسەرهاتانەی ڕابردووی لەسەر ئێستەی چارەخواز و باری دەرونی ئێستەی چارەخواز کاریگەری هەیە. مەبەستی کۆتایی و بەگشتی توانم بێژم هەموو ئەمانە بۆ ئەمەیە، مەبەستی کۆتاییەکەی ڕوونکردنەوە و دەستنیشانکردنی کێشەی دەرونی تاکەکەیە بەپێی DSM. لەسەر DSM دواتر لە page ی چوارە قسەی لەسەرەکەین، بەڵام زۆر بە کۆتایی باسی بکەم کە گەر باسی DSM مان کرد بزانین DSM چییە. DSM واتە Diagnostical Statistical Manual of Mental Disorder، واتە ڕێنمای دەستنیشانی کێشە دەروونیەکان و شێواویە دەروونیەکانە کە پسپۆرانی بواری دەروونی واتە social worker ەکان، دەروونناسەکان، دەروونزانەکان و دەروون پزیشکەکان لە DSM هاوتا لەگەڵ ICD کە ئیسا نوسخەی دەکەی هاتووەتە ناو بازار، هاوتا لەگەڵ ئەوە دەستنیشانی کۆتایی دەستنیشانەکەن. واتە ئەگەر کەسێک خەمۆکی هەیە ئەبێ بە پێی DSM ئەبێ بۆ نمونە شەش دانە لەم دەدانەی ببێ، ئەگەر شەش دانە لەم نیشانانەی ببێ لەم دەدانە دەستنیشانی خەمۆکی دائەنرێت، ئەگەر بۆ ماوەی دوو حەوتە درێژە بکێشرێت و ئەو کات ئێمە توانین دەستنیشانی خەمۆکی بۆ بکەین. ئەوەیە کە DSM دێت ئەو شتانەمان بۆ دەستنیشان دەکات. DSM ئیستا پەنجەکەیشی هاتە پەنجی TR یشی هەیە، واتە بە ڕۆژکراوی پەنجەکەی کە هاتانی پەنج بەرگە کەەوە لە page ی چوارمە بە وردی باسی ئەکرێت کە چییە و پۆلێنەکان چین و چ شتایەک. بابەتێکی تر کە پێویستە لە وتوێژی clinical بیزانین ئەوەیە کە بۆچی وتوێژی clinical، بۆچی وتوێژی clinical پێویستە. ئێمە وتمان مەبەستەکانی چی، بەڵام بۆچی پێویستە؟ با بزانین کە توانایی بەڕێوەبردنی وتوێژێکی clinical و وتوێژێکی clinical ی هەمەلایەنە کە هەموو لایەنەکان لەخۆ بگرێت، سەرەتایی ترین و لە هەمان کاتا بنەڕەتی ترین هەنگاوی هەڵسەنگاندن و چارەسەری چارەخواز. واتە ئەگەر دەروونزانێک بیەوێ شتێک دەستنیشان بکات، ڕێگەیەک و نەخشەڕێگەیەک بۆ خۆی دابین بکات، ئەبێت سەرەتایی ترین کار وتوێژێکی clinical بزانێ. واتە لەگەڵ چارەخواز دەستەکا بە وتووێژ، ئەویش بە شێوەیەکی فەرمی دروست و هەمەلایەنە. هەمەلایەنە واتە هەم کۆمەڵایەتی، هەم کەلتوری، هەم بە شێوەیەک هەم دەروونی، و ڕەنگە هەندێ جار پێویست بکات وتوێژەکە سەبارەت بە کێشە پزیشکیەکانیش ببێت، کە دواتر ئەگەر کات ببێ باسی ئەو شتانەش ئەکەین. بۆ نمونە کەمبوودی ڤیتامینەکان، بۆ نمونە کەمبوودی ڤیتامینی بێ بێکان بە تایبەتی بێ12 بە تایبەتی لەسەر کێشە دەروونیەکان کاریگەرە، یاخود بۆ نمونە مەسرەفکردنی ئەلکول، ینی خواردنی ئەلکول لە کەسەکە توانێ زۆر کاریگەری ببێ لەسەر هەموو بابەتەکان. ئەوەیەکە بەڕێوەبردنی وتوێژێکی clinical ی هەمەلایەنە، وتمان سەرەتاییترین و لە هەمان کاتدا بنەڕەتیترین هەنگاوی هەڵسەنگاندن و چارەسەری چارەخوازە کە بێت دەروونزانێک بیزانێت. کەوایە وتوێژی clinical زۆر گرنگە. گرنگایەکێکی تر کە هەیەتی ئەوەی کە بۆچی وتوێژی clinical پێویستە، زانینی ئەوەی کە چارەخواز لەگەڵ چ جۆرە کێشە و گرفت و ناڕەحەتیەکی دەروونی دەستەویەخەیە، یعنی بزانین لەگەڵ چی تەرەفین، لەگەڵ چ شتێکە ڕووبەڕووین و دەستە کە ئەویش لەگەڵ چ بارودۆخێکە دەستەویەخەیە. بابەتێکی تر تێگەیشتن لەوەیە کە چ ڕووداوگەلێک لە ژیانی تاک لە دروستبوونی ئەم کێشەیە یان کۆمەڵە کێشەیە کاریگەریان بۆ ڕۆڵیان بینووە و لە نەهایەتا دەستەبەرکردنی دەستنیشانێک بە PDSM. و شایانی ئاماژەیە ئەم بابەتانە تەواوکەری یەکترین، واتە ئەمانە هەمووی پێکەوە یەکتری تەواو ئەکەن و وتوێژێکی clinical ی دروست و باش بۆ ئێمە دەستەبەرەکەن. ئازیزان، سێ چەمک زۆر گرنگە لە دەروونزانی clinical ە کە بەداخەوە زۆر جار پێکەوە تێکەڵاو ئەبن. من ئەمەوێ ئەم سێدانە چەمکەتان بۆ ڕوون بکەمەوە چون زۆر پێویستە کە بیزانین. نازانم لە زانکۆ باسیان کردووە یان نا، ئەگەر باسیان کردووە بە دووبارەکردنەوەیەک، ئەگەریش نا پێویستە بیزانین. یەکەم شت sign یا هێماکانە. Sign چییە؟ دوایی symptoms ە، واتە symptom ەکان، نیشانە clinical ەکان، و لە کۆتاییە syndrome یا کۆنیشان. ئەم سیانە ئێمە ئەمانەوێ بزانین چی. سەرەتا هێما یا sign، ئێستا وەرگێڕانەکەی من نازانم ئێوە بەچی وەریگێڕنەوە، بەڵام من کردوومە بە هێما، چەندێک دروست بێت نازانم. Signs واتە ئەو دەرکەوتەی شێواویەکەیە کە دەروونناس هەستی پێ دەکات، دەروونناس هەستی پێکات، بابەتێکی objective ە کە دەروونناس هەستی پێکە، وەکو نائارامی چارەخواز، وتەی ناهاوسەنگ و ناپەیوەندیدار بە بابەتەکە و ئەوانە کە دەروونناس هەستی پێکات. بەشی دووەم کە symptoms ە، واتە نیشانە clinical ەکان، دەرکەوتەی نەخۆشینەکەی کە بۆ خودی نەخۆشەکە دیارە، واتە ئەڵێ من سەرێشم هەیە، ئەمە ئیتر symptoms ە، واتە نیشانەیەکە کە ئەو باسی ئەکات، کەوای ئەو باسی ئەو شتە ئەکات، زەینیە، subjective ە و گلەیی و سکاڵاکانی چارەخوازەکەی، وەکو خۆی خەمۆک، وتم سەرێشە، بێمانایی، ئەوەی کە شتەکان کە خۆی باسی ئەکات و هەتا دوایی. لە زانستی دەروونناسیە بامە بزانین، زانستی دەروونناسیە هێماکان و نیشانەکان سنوورێکی دیاریکراویان نییە، واتە وەکو پزیشکی نییە. لە پزیشکیشا بەشێکی زۆر تێکەڵاویەکیان هەیە، بەڵام لە زانستی دەروونزانی و دەروونناسیە هێماکان و نیشانەکان سنوورێکی دیاریکراویان نییە و زۆر جار پێکەوە یەکداپۆشیان هەیە، واتە یەکداپۆشن. ئەمە ئەبێتە هۆی ئەوە کە ئێمە لە دەروونناسیە زۆرتر syndrome مان ببێ، واتە کۆنیشانەمان ببێ نەک نەخۆشی. بۆیە ئێمە چەمکی نەخۆشی بەکار نابەین، چەمکی شێواوی، ناڕێکی، پەشێوی، دەروون شێواوی، دەروون ئاڵۆزی و هەر وشەیەکی تر کە ئێمە هێشتا لێژنەیەک نەبووە کە یەکلایی بکاتەوە کە ئێمە بە disorder واتە شێواوی چی بڵین. بەڵام من لە نووسراوە و لە وەرگێڕان و لە کارەکانی خۆمە شێواویم بەکار بردووە، تا چەند دروست بێت نازانم، بەڵام من ماتڵ نەبووم کە ئەوان بڕیارێک بن، خۆم بڕیاری خۆم دا و دواتریش ئەگەر هەڵەبێ بێگومان ئەیگۆڕین و ملکەچی کەسانی زانا و توانای لە بواری زمانەوانی و وەرگێڕانە. ئێمە پسپۆڕی clinician ین، پسپۆڕ و clinician ین، واتە وەرگێڕیەکەمان لەبەرەوەی کە کارێکمان کردبێت، نەک ئەوەی کە وشە داتاشین کاری ئێمە بێت، بەدڵنیایەوە کاری ئێمە نییە. ئێستا باسی کۆنیشانم کرد یا syndrome. کۆنیشانە لە ڕاستیە گروپێک لە نیشانە و هێماکانە، گروپێک لە نیشانە. و هێماکان. وتمان هێماکان ئەوەی کە دەروونناس هەستی پێگات، شتێکی objective ە. Symptoms یان نیشانەکان ئەوەیە کە نەخۆشەکە هەستی پێکات و زەینیە و گلەی و سکاڵاکانیەتی. ئەمانە پێکەوە ئاوێتە کە ئەبن بە گروپێک لەو نیشانە و هێمایانە کە پێکەوە شێواویەکی دەستنیشان کراو پێک دێنن. بۆ نمونە سکیزۆفرنیا زیاتر کۆنیشانەیەکە تاوەکو شێواویەکی تایبەتی. بۆچی؟ لەبەرئەوەی کە هەم هێمای هەیە هەم نیشانەی هەیە و پێکەوە و زۆریش هاوپۆشی هەیە لەگەڵ کێشەکانی تری نزیک بەخۆیان. بۆ بۆنۆ ئێمە schizophrenia spectrum مان هەیە، واتە شەبەنگی سکیزۆفرنیا، شەبەنگێکە، تەیفێکە، spectrum بە ئینگلیزی، ئەوەیە کە پێی ئەڵێن syndrome، لەبەرەوەی کەوا باشتر لێی تێکەین. با پێشەکی لەسەر وتوێژی clinical باس بکەین. بە شێوەیەکی ئاسایی ڕەوتانەی وتوێژ چوار قۆناغ، واتە ئێمە لە چوار قۆناغەوە تێ ئەپەڕین بۆ ئەوەی کە ڕەوتانەی وتوێژێکی clinical بەرەو پێش بچێت. سەرەتا با بزانین کە دوو جۆرە وتوێژمان هەیە. یەکەم ئەوەی کە وتمان چوارچێوەدار و چوارچێوەدار و تێکەڵاو، بەڵام ئەم دوو وتوێژە بە نەوعێک ئەتوانین بڵێین کە جیاوازن، جیاوازیەکەشیان لەوایە کە هەرکامێکیان بۆ شتێک باشن. ئێمە وتوێژی insight oriented مان هەیە کە وتوێژی تێڕوانینی، واتە تێڕوانینێک تۆ insight ێکت ببێت، تێبگەی لە دەرونیات و لە داینامیکە دەرونیەکانی کەسەکە. ئەمە وتوێژی تێڕوانینی یاخود insight oriented ی پێژن. و وتوێژێکی تر کە هەمانە وتوێژی نیشانەیە، واتە symptoms oriented، لەسەر نیشانەکان چڕەبێتەوە و باسی بابەتەکان و نیشانەکان ئەکات کە نەخۆش باسیەکانی، واتە باسی سکاڵاکان و دەرکەوتەکانی کە هەست کە نەخۆش هەستی پێکات باسی ئەوانە ئەکات. کەوا بە تێروتەسەلی باسی وتوێژی تێڕوانین و نیشانەیی ئەکەین هەر لەم قۆناغە و هەم لەم وتمان بە شێوەیەکی وتمان بە شێوەیەکی ئاسایی ڕەوتانی وتوێژ چوار قۆناغ، کە یەکێکی ئەوەیە کە کامیان هەڵبژێرین، وتوێژی تێڕوانینی هەڵبژێرین یان نیشانەیی، کامیان بەکاربێرین. دوو، چوار ڕەهەندی وتوێژی clinical وەکو پەیوەندیگرتن، تەکنیک، باری دەروونی دەستنیشان ئەوە بەکاربەرین. و سێیەم، ڕوانگەیەکی چەند قۆناغی هەڵببژێرین و بەپێ و ڕوانگە چەند قۆناغی بچینە پێشەوە. و لە چوارەمیشا وتوێژی clinical بۆ شێواویە تایبەتەکان بەکاربێنین. ئێستا چوار ڕەهەندی وتوێژی clinical وتمان چی و چین؟ پەیوەندی گرتن، یعنی ئێمە rapport ێک بگرین لەگەڵ چارەخوازە کە زۆر زۆر گرنگە باسیەکەین. تەکنیک، ئەو تەکنیکانی کە بەکاری ئەبین بۆ ئەوەی کە ئێمە زانیاری زۆر زیاتر لەگەڵ کەسەکە وەربگرین، یاخود تەکنیک بەکاربەرین بۆی کە بتوانین پەیوەندیەکی باش و چارەسەرکاریانە و پەیوەندیەکی گونجاو لەگەڵ چارەخوازە وەربگرین. و باری دەرونی هەڵسەنگێنین و لە کۆتاییشە دەستنیشانی کۆتاییمان ببێت و دواتر بەپێی دەستنیشانەکەمان چارەسەریەکە بەکاربێنین ئەوەی کە پێویست بێت. ئێستا با باسی insight oriented بکەین، واتە وتوێژی تێڕوانینی. وتوێژی تێڕوانینی یان insight oriented بۆ ئینگلیزەکەی ئەڵێم لەبەرەوەی کە بزانن مەبەستم چییە، چون insight بەڕاستی لە کوردیا من هەرچێک بۆی گەڕام لە تێڕوانین باشترم بۆ پێیانە و تێگەیشتن، تێڕوانین، ڕامان، هەمووی ئەوانەمان بوو، بەڵام پێم وابێت تێڕوانین شتێکی باش بێت. بەڵام insight ەکە با بزانن کە insight oriented ە. وتوێژی تێڕوانینی ڕوانگەیەکی دەروون داینامیکە، ڕوانگەیەکی دەروون داینامیکە، هەر هەمان ڕوانگەی کە سەرەتا فرۆید باسی کرد. وتمان دانەرەکەی زیگموند فرۆید و دواتر کەسانێکی دیکە وەکو ئادلەر و بێرن و ئەریکسۆن و کارل هۆرنای و یاسپەرس و یۆنگ و کلاین و ڕاجەرز و ئەوانە هەمویان هاتن پەرەیان پێدا. واتە insight oriented وتوێژێکە کە دەروون داینامیکە، باسی داینامیکەکان و پویاییەکانی دەرونی ئەکات و بە شێوەیەک جۆرێک وتوێژە کە ئێمە تێڕوانینێکمان بەرامبەر بە کەسەکە پێ ئەدا و وەری ئەگرین بەپێی ئەم بیردۆزەیە، واتە توێژی تێڕوانینی بەپێی ئەم بیردۆزەیە. ململانێ قوڵەکان کە زۆرجار لە سەردەمی مناڵیە ئێمە هەمانە و دەستیان پێکردو هی سەرەتای مناڵین، بوونەتە هۆکاری کێشە درێژخایەن و خەساردەرەکان لەسەر مێشک و زەین و دەروونی تاک. و لەسەر مێشک و دەروونی تاک کاریگەریان بووە و کردەوەکانی تاکیان وا شێواندووە کە پێویست بووە بێ بۆ لای چارەخوازێک، بۆ لای چارەسەرکاری. تێگەیشتنی ئەو کەسە، واتە insight ی ئەو کەسە، تێڕوانینی ئەو کەسەیان بە لاڕێیا بردە و بوونەتە هۆی سەرهەڵدانی هێماکان و کردەوە نەساچیاوەکان و ئازار و ناڕەحەتی کەسەکە. ئەمە بیردۆزی بنەڕەتی ڕوانگەی دەروون داینامیکە و وتوێژی تێڕوانینیە insight oriented ە. لەم وتوێژە هەوڵەدرێت پەردە لەسەر ململانێ ناوشیاریەکان لاببات، واتە ئەو ململانێ ناوشیارانەی کە لە سەردەمی مناڵیان بووە، ئەو کێشە دەروون داینامیکیانە کە بووە، بێنە ئاستی وشیاری کەسەکە و بەم جۆرە چارەخواز دەتوانێت چارەیان بکات و چارەسەرکار بتوانێت بیان ناسێتەوە و چارەسەرکاریەکی باشی بۆ دەستنیشان بکات. کە ئەم وتوێژە تێڕوانینی هەر جۆری کە ناوەکەی بە ناوەکەی دیارە insight oriented ە، زۆرتر بۆ بوارەکانی دەروون داینامیک، دەروون شیکاری، دەروون شرۆڤەیی و بابەتەکانی پەیوەندیدار بە دەروون شیکاریەوە، چە فرۆیدیەکان و چە نێو فرۆیدیەکان، یاخود ISTDP ئەم نوێیەکە کە دەواندوو دروستی کردووە و بە نەوعێک قفڵ گوشایی، واتە باسکردنی قفڵەکانی ناوشیارە کە ISTDP پێڵێن، بۆ ئەوانە زۆرتر بەکار ئەبرێت. جۆرێکی تری وتوێژ کە وتمان وتوێژی تێگەیشتنیە و جۆرێکی تریشمان هەیە، بەڵام ئەم وتوێژی تێگەیشتنی هەوڵ ئات کە مکانیسمەکانی بەرگری ناوشیار دەربکەوێت، کە وتمان لە ناو دانیشتنی وتوێژە ئەم شتانە هێواش هێواش دەرەکەوێت و بەپێی ئەو کەسە و کاری وتوێژەکە بەڕێوە بات. لەم وتوێژەدا شێوەکانی وەرگرتنی زانیاری بریتین لە: یەکەم، شرۆڤەی خەو نەکرێت و بیرهێنانەوەی سربەست یاخود free association، ئێستا بکەمەوە بیرهێنانەوەی سربەست، تەداعی ئازاد، گەڕان و دۆزینەوەی دڵەڕاوکێ، ئەوەی کە بزانین دڵەڕاوکێکانی کوایە، ڕووبەڕووکردنەوەی چارەخواز لەگەڵ کردەوەکانی بەرامبەر بە چارەسەرکار و کەسانی دیکە. ئەمە زۆر زۆر گرنگە، بە تایبەت لە دەروون داینامیک ئەمە زۆر زۆر گرنگە کە بە گشتی ئەتوانین بێژین ئەو کردەوانەی کە بەرامبەر بە چارەخواز، بەرامبەر بە دەروون چارەسەرکاری ئەکات، ئەم بیردۆزە ئەڵێ کە هەر هەمان کاردانەوەیە کە بەرامبەر بە کەسی گرنگی ژیانی ئەبێت، واتە باوکی، دایکی، یاخود دایی، یاخود کەسێکی کە خۆشی ویستووە، VIP، very important person، و بەرامبەر بەو کەسانە کردوێتی و هەر ئەوە ئەگوازێتەوە بۆ ناو ژووری چارەسەری. و ئەم وتوێژە بە پێی هەڵسەنگاندن و باسکردن و بینینی ئەم شتانە وتوێژەکە بەرەو پێشەبات و لە کۆتاییە زانیاریەکی زۆر زۆر تۆکمە لە کەسەکە وەرەگرێت. مەبەست لەم جۆرە وتوێژە هەم دەستنیشان و هەم چارەسەریە. ئەمە زۆر زۆر گرنگە لە وتوێژی insight oriented یاخود تێگەیشتنی یان تێڕوانینی. مەبەست لەم جۆرە وتوێژە هەم دەستنیشانە هەم چارەسەریە، واتە فرۆیدیەکان یاخود ئەوانەی کە دەروون شیکارن بە گشتی، بە مانا گشتیەکەی، ئەوان وتوێژی تێگەیشتنی، واتە وتوێژی تێڕوانینی و insight oriented ەکە هەم بۆ دەستنیشان بەکارەبەن هەم بۆ چارەسەری، واتە ئەوان ئەڵێن کە تۆ وتوێژەکەی لە ڕاستیان خەریکی چارەسەری و چارەسەرکاریشی، کە چون ئەو ناوەڕۆکە ناوشیارانە دێتە سەرەوە، دێتە ئاستی وشیار و ئەمە خۆی ناو چارەسەرکاریە بەپێی بیردۆزی فرۆید. شڕۆڤەیە، واتە تەحلیلیە و شڕۆڤە ئەکات، analysis، وەک شڕۆڤە لەسەر کەسایەتی چڕەبێتەوە، لەسەر ململانەکان و کێشەکانی ژیانی تاکەکە چڕەبێتەوە. وتمان جۆرێکی تر وتوێژمان هەیە، ئەویش وتوێژی نیشانەیە، symptom oriented، واتە لەسەر نیشانەکان کۆبێتەوە. بۆیە بەپێی ئەم بیردۆزەیە شێوایە دەروونیەکان وەک کۆمەڵێک نیشانە و هێما و کردەوەکان دەردەکەون کە خولێکی دیاریکراو و پێشبینی کراویان هەیە، دژکردەوەیەکی دیاریکراو و تایبەتیان بە چارەسەرکاری هەیە و زۆر جار ڕووداوێکی بنەماڵەیە. واتە وتوێژی نیشانەیی، کە ئەمە زۆر لە ئەمڕۆ، لە ژیانی ئەمڕۆ، لە دنیای ئەمڕۆ زۆر وتوێژی نیشانەیی یان symptoms oriented بەکار ئەبردرێ و کەمتر، مەگەر ئەوەی کە ڕوانگەی تاکەکە و ڕوانگەی دەروونزانەکە ڕوانگەیەکی تەواو دەروونشیکارانە و دەروون داینامیک بێت، کە ئەوە بەگشتی کەمن. بەڵام ئەمڕۆ زانست بەرەو ئەم وتوێژە نیشانەیە ئاوێتە لەگەڵ وتوێژێکی insight oriented ئەبێ، بەڵام زۆرتر. ئەم وتوێژی نیشانەییە بەکار ئەبردرێت کە ئێمەش لە کلینیکا هەر بە هەمان شێوە ئەو کارە دەکەین. چیەکات؟ ئەڵێ شێواویە دەروونیەکان کۆمەڵێک نیشانە و هێماون هێمان کە کردەوەکان پاڵەنن بە کردەوەکان و کردەوەکان ئەگۆڕن وا دەرد ئەکەون، خولێکی دیاریکراویان هەیە، واتە پێشبینی کراون، یعنی پێشبینی ئەکرێن و دژکردەوەیەکی دیاریکراویشیان هەیە و تایبەتی بە چارەسەرکاری، واتە ئێمە توانین پێشبینی بکەین کە ئەگەر ئەم چارەسەرکاریە بەکاربەرین ئەم جیاوازیە، واتە ئەم گۆڕانکاریانیش لەم هێما و نیشانە و کردەوانە و ڕەفتارەکاندا بەدی ئەکرێت. زۆر جار ڕووداوێکی بنەماڵەیە، واتە ڕوانگەیەکی وەسفیە کە دێ وەسفی ئەکات چی؟ ڕووداوە بنەماڵەیەکان، واتە شێواوێ دەروونیەکان بە ڕووداوێکی بنەماڵەیی ئەزانێت کە لە ناو چوارچێوەی پەیوەندی بنەماڵەیە ڕوئەدەن. بەپێی توێژینەوەکان لەسەر دوانەکان، لەسەر ئەوانەی کە twins ن، دوقلوون، میرات و فێرکاری لەم ڕووداوە بنەماڵەیە کاریگەرن، واتە ئێمە بێ هەم میرات لەبەرچاو بگرین هەم فێرکاریەکان. کەوایە وتوێژی نیشانەیی ڕوانگەیەکی وەسفیە، باس لەسەر فێرکاری و باس لەسەر میراتیش ئەکات. ئەم ڕوانگەیە و ئەم ڕوانگەیە بەرامبەر بە وتوێژی clinical، وتوێژی نیشانەیی، پۆلێنبەندی ئەکات بەپێی پێوەرە clinical ەکان نەک بەپێی خەسارە ژێرخانی و بنەڕەتیەکانی سەردەمی منداڵی. ئەمە زۆر زۆر گرنگە. واتە وتوێژی نیشانەیی پۆلێنبەندی ئەکات بەپێی ئەو پێوەرە clinical انەی کە لە DSM هەمانە. کەوایە ئێمە بە دوای پێوەرەکانی DSM ئەگەڕین لە وتوێژی نیشانەیی، بە دوای نیشانە ئەگەڕین، بە دوای هێما ئەگەڕین کە کام یەک لەمانە پێکەوە کۆ ئەبنەوە، یەک کۆمەڵێک شت دروست ئەکەن، کۆمەڵێک نیشانە دروست ئەکەن، پێکەوە یەک دەست نیشان لە DSM بە ئێمە ئەناسێن، نەک وەکو insight oriented بەدوای خەسارە ژێرخانی و داینامیک و زەینیەکانی بنەڕەتی سەردەمی منداڵی بگەڕێین. وە لە کۆتاییدا وتوێژی نیشانەیی ڕوانگەیەکی وەسفیە و گونجاوە لەگەڵ edit ەکانی نوێی DSM، واتە هەر لە سەرەتاوە DSM ی یەک کە هات بەپێی بیردۆزی دەروونشیکاری و بەپێی وتەکانی فرۆید و بەپێی دەستنیشانەکانی دەروونشیکاری کرا، بەڵام هێواش هێواش لە edit ەکانی 2، 3 و 4 و 5 و ئیسش 5 TR بووە بەم وتوێژی نیشانەیی و زۆرتر لەسەر ئەمە چڵ ئەبێتەوە و چون ئەم وتوێژە نیشانەیە گونجاوترە لەگەڵ edit ە نوێیەکانی DSM و لەسەر ICD دەیش هەر بە هەمان شێوە گونجاوە کە ICD ش بۆ دەروون پزیشکەکان و پزیشکەکان بەکاری ئێن. ئێستا مەبەستی وتوێژی نیشانەی چییە؟ وتمان پۆلنبەندیکردنی سکاڵا و کردەوە ناساچیا و نەگونجاوەکانە بەپێی کۆمەڵێک پۆلی دەستنیشانی دیاریکراو کە لە DSM ە هەمانە. وتوێژی نیشانەی یارمەتی ئێمە هات کە چی بکەین کە کاریگەرترین دەستێوەردانەکان بە پێی ئەزمموونی خۆمان هەڵبژێرین. واتە ئێمە ئەتوانین کاریگەرترین دەستنیشان هەڵببژێرین کە کام نیشانە، ئەم کۆمەڵە نیشانە، ئەم کۆنیشانە پێکەوە کام کێشە، کام سندرۆم، کام شێواوی بۆ ئێمە دیاری ئەکات، دواتر هەڵببژێرین کە کام دەستێوەردان یاخود کام چارەسەرکاری بۆ ئەمە ئەشیەت و بەپێی ئەزمونمان کامی بەکاردێت. لە وتوێژی نیشانەیە ئێمە باسی هۆکارەکان زۆر کەمتر دەکەین، واتە هۆکارەکان باس ناکەین، بەڵکو لە وتوێژی نیشانەیە چارەخواز هانەدات بە وردی، بە وردبینانە باسی کێشەکانی خۆی بکات، باسی نیشانەکان بکات، ئەمەم هەیە، ئەوەم هەیە، ئەزیەتم، نیگەرانم، بێمانام، حەز بە مردن ئەەکەم، ئەمەوێ لە ژیان بڕۆم، هیچ هیوایەکم بە داهاتوو نییە، وا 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 زۆر شتی تر. یعنی واتە نیشانەکانمان بۆ دەستنیشانەکات و باسی هۆکار بە هیچ شێوەیەک ناکات. بەڵام لە insight oriented ا ئێمە باسی بنەڕەتەکانیشمان ئەکرد و پویایەکانیشمان ئەکرد و insight مان پێدا بۆی کە تێبگا کە کێشەکەی چۆنە و چییە. ئەم وتوێژە وەسفیە چڕە بێتەوە لەسەر شێواویە کەسایەتیەکان و شێواوی دەرونیەکانی تاک کە بە شێوەیەکی سەرەکی کەسەکە هەیەتی. باشترین ڕوانگە بۆ وتوێژی clinical تێکەڵکردنی هەردوو جۆرە وتوێژەکەی بە پێی پێویست، واتە بە پێی پێویست ئێمە ئەشێ ئەم هەردوو جۆرە وتوێژە تێکەڵ بکەین. هەرە جۆری کەوتم بە پێی ئەزمموی خۆمان سەرەتا ئێمە دەست پێکەین بە وتوێژێکی symptoms oriented. دواتر ئەگەر پێویست بوو بۆ خۆمانی باستر بکەین و بۆ خۆمانی زۆرتر باس بکەین و بۆ ئەویش زۆرتر شی بکەینەوە، ئەو کات ئەچینە سەر بابەتی insight oriented. یعنی ئەم دوانە تەواوکەری یەکترینن و هەردووکیان لە وتوێژی clinical ە بەکاردێت، ئێستا بەپێی پسپۆڕایەتی دەروون چارەسەرکار جیاواز. ئەم هەردوو ڕوانگەیە کە پێکەوە گونجێن پێوتر دەروونزانی تێکەڵاو، واتە eclectic، پێکەوە قاتی ئەبن و تێکەڵە بن. پسپۆرانی بواری دەروونی هەمویان، بەشێکی زۆریان هاوڕان لەسەر ئەوەی کە کەسایەتی، ململانێ دەروونیەکان و کێشەکانی ژیانی چارەخواز بە ڕوانگەی دەروون داینامیک، واتە تێڕوانینی، باشتر هەڵدەسەنگێنرێت. واتە ئێمە ئەگەر ویستمان کەسایەتی کەسەکە هەڵسەنگێنین، ململانێ دەروونیەکانی بناسێنین و کێشەکانی ژیانی چارەخواز بە ڕوانگێکی دەروون داینامیک بناسینەوە، ئەچینە سەر بابەتی insight oriented و بۆ باشتر هەڵەسەنگێت. بەڵام ئەگەر کێشەکانی کەسایەتی، واتە شێواویە کەسایەتیەکان، شێواویە دەروونناسیە سەرەکیەکان کە کەسەکە هەیەتی، بە ڕوانگەی وەسفی، واتە نیشانەی، باشتر هەڵدەسەنگێت. کەوایە ئەگەر کەسێک هات زانیمان ململانی دەرونی یەکجار زۆرە، کێشەی ژیانەکەی کێشەیەکی قوڵە و لە کاتی وتوێژەکە تێگەیشتین کە ئەم کەسە کۆمەڵێک ململانی دەرونی لە سەردەمی مناڵیەوە هەیە، یەک ڕاست چینە سەر وتوێژی insight oriented. ئەگەر زانیشمان وەها نیە و شتەکە زۆرتر کێشەکە کێشێکی سەردەمی و کێشەی ئایسی و کێشەی زمانی حاڵە، گۆشت بارودۆخی ئێستا زۆرتر کاریگەر لەسەر ئەو بابەتە، ئەو کات ئێمە دین لەسەر symptoms oriented چڕبینەوە. ئەگەر بتوانین هەردووکیان بێکۆ تێکەڵ بکەین، دەتوانین زۆربەی ژیان و بەسەرهاتەکانی چارەخواز بناسینەوە و بتوانین هەموو لە خۆ بگرین. کەوایە تێکەڵکردنەکەی زۆر زۆر دەتوانێت گرنگ و کارا بێت. وا باشە کە سەرەتا بەم گریمانەوە دەست پێ بکرێت کە تاکی چارەخواز، کەسێکە دێ بۆ لای ئێمە بۆ توێژێکی clinical، بۆ لای دەروونزانێک دێ، کە ئەبەم گریمانەوە دەست پێ بکرێت کە تاکی چارەخواز هەم شێواویەکی سەرەکی دەرونی هەیە، واتە شتێکی کۆمەڵێک نیشانە، کۆمەڵێک symptoms کە پێکەوە یەکدانە syndrome یاخود شێواویەک دەستنیشان ئەبێت بۆی ئەوەی هەیە، هەم کۆمەڵێک کێشەی کەسایەتی و ململانەی ناوشیاری کاریگەر لەسەر ئەم شێواوی سەرەکی. واتە ئاوا ئێمە بیرەکەینەوە کە هەردووکی هەیە، واتە بە دوو ڕوانگە، بە دوو چاویلکە، بە عینێکێکی دووفاقی ئێمە تمشای شتەکە ئەکەین، هەم oriented، هەم symptom oriented، هەم insight oriented. واتە بە هەردووکی ئێمە لە تمشای کەسەکەکەین و بەم گریمانەیە دەست پێ دەکەین. پێویستە سەرەتا ئێمە هەڵسەنگاندنێکی phenomenological مان ببێ، واتە دیاردەناسی، واتە نیشانەییمان ببێ، ئەوەی کە دەرکەوتەیەکە کە لە چارەخوازەوە بۆ ئێمە دەرئەکەوێت. دواتر وتوێژی تێگەیشتنی و تێڕوانینی insight oriented بۆ بنەماکانی بەکاربەرین. واتە ئێمە کاتێک ویستمان بنەماکان دەرەکەین چیە سەر insight oriented، ئەگەر ویستمان نیشانەکان هەڵسەنگێن و نیشانەکان کۆبکەین و کە بزانین لە کام یەک لەم بەشانەی DSM خۆی ئەبینێتەوە، ئەبێ symptoms oriented بێت. لە ڕاستیە کارلێکێکی بەرچاو لە نێوان ململانێ دەروونیەکان و شێوە دەروونیەکان هەیە. واتە ئێمە توانین بڵێین کە کەسێک ئێستا کێشەیەکی هەیە، ململانێکی دەروونیشی هەیە کە ئەو ململانێ دەروونیانە بنەڕەتی ئەم کێشە دەروونیانەی ئەو کەسە ئەبن بەپێی ئەزمون و بەپێی بیردۆزەکان کە لە بواری دەروونزانیە هەیە و یەکتریش بەهێزەکەن. واتە یەکتر بەهێزەکەن ململانێ دەروونیەکان، نیشانەکان بەهێزەکان، نیشانە بەهێزەکە، نیشانەکان کە بەهێز بوون، ململانێ دەروونیەکان زۆرتر و زیاتر و قوڵتری ئەکەن و کێشەکە قوڵتر بێت. ئێستا لەبەر لە کاتەکەمان باشتر کەڵک وەربگرین، ئەچینە سەر چوار پاژی وتوێژی clinical. زۆر زۆر ئەمە گرنگە. چوار پاژی وتوێژی clinical چی و چین؟ لە وتوێژی clinical ی هەمەلایەنە تاک ئەبێت لە چوار ڕەهەندەوە هەڵسەنگاندنی بۆ بکرێت. واتە ئێمە دەروونزانێکین، کەسێک دێ بۆ لامان، ئەبێت لە چوار ڕەهەندەوە ئێمە ئەو کەسە هەڵسەنگێنین. واتە چی؟ ئێمە وا بزانین دوربین یاخود عینەکێکی چوار فاقیمان هەیە و چوار شیشەیمان هەیە، ئێمە بێت لەو چوار شیشەوە تمشای بکەین، واتە هەموو ئەمانە هەڵسەنگێنین. ئەوەیە کە وتوێژی clinical زۆر گرنگە و هەموو شتێک لەوە دەست پێکات. لە وتوێژی clinical ێکی هەمەلایەنە ئێمە ئەبێ لەو چوار ڕەهەندەوە کەسەکە هەڵسەنگێ و چوار ڕەهەندی چی بچین. یەکەم، لە بەستێنی پەیوەندی لەگەڵ ئێوە، واتە لەگەڵ تۆ چۆن کار ئەکات، لەگەڵ تۆ چۆن ئەدوێ، تۆی پێ چۆنە، تۆی پێ باشە، لەگەڵ ئارامە، لەگەڵ تووڕەیە. ئەمە زۆر زۆر گرنگە. بۆ نمونە کە کەسێک دێت بۆ لات، ئەگەر بە زۆر هێنابێتیان، بێگومان لەگەڵ تۆ زۆر کۆک نییە، هاوکاری ناکات یان بەچیت نادا، قسەکان بەلاڕێیا ئەبات، وشەی بە وشەیەکی زۆر کەم بە ئەرێ و نەرێ و ئەوانە زۆر کۆتایی بە وتەکە ئێرێت، کە ئەمە زۆر زۆر گرنگە ئێمە لەم بەستێنی پەیوەندی لەگەڵ ئێمە هەڵی زەنگێنین. بۆ نمونە کەسێک کە دێتە ناو ژووری دانیشتنەکە بە ترسەوە تمشاتەکە لە دەوروبەری ئەڕوانێت کە بزانێ ئایا دووربینێک نییە، شتێک نییە، یاخود جۆرێک بە تمشاکردنێکی زۆر ناخۆش لێت ئەڕوانێ، ترس لە دەموچاویا هەیە، نیگەرانی دەموچاویا هەیە، دەنگی ئەلەرزێت، عرەقی کردا، گەرمایەتی، یاخود دڵەڕاوکێ و هەزارە بووەتە هۆی ئەو ارتباتە ئەو پەیوەندی. ئەمە ئەشێ من لەمە هەڵی سەنگین کە بزانین بۆ وایە، ئەگەر پێویست بکە کە دواتر باسیەکەین، ئەمە ڕوونکردنەوەیەکمان بۆی ببێکە هەمیشە هەر وەهان یا ئەو کاتی کە هاتن بۆ ئێرە ئاوا بوون، ئەوەی کە ڕوونکردنەوەیەکمان ئەبێ بۆ ئەو بابەتە ببێت. بەستێنێکی تر کە ئێمە ئەشێ هەڵسەنگاندنێکی هەمەلایەنەمان ببێ لە وتوێژێکی clinical ە، ئەوەی کە لە بەستێنی کاردانەوە بەرامبەر بە تەکنیکەکانی وتوێژە. بۆ نمونە کاتێک کە تۆ سەرەتا باسی ڕازداری بۆ ئەکەی، چۆن کاردانەوە ئەنوێنێ. بۆ نمونە کە تۆ ئێژی دەروونناسە بێ ڕازدار بێ، بە هیچ شتێک لای کەسێکی تر باس نەکات، بۆ نمونە لە چاڵاق بچێنێت، یعنی ئەمە نیشان لەوە ئاکە ڕەنگە ئەزمونێکی بەرامبەر بە دەروونناسێکی تر بوو بێت کە ئەم کەسە بە باشی مامەڵەی لەگەڵ ئەم بابەتی ڕازداریە نەکردبێ، یاخود کە پێی ئەڵێ ئێمە هیچ پەیوەندیەکی دەرەکیمان لە دەرەوەی ئەم ژوورە نابێت، ئەو کات جۆرەهایەک کاردانەوەیەکی. بۆ نمونە من باسی ئەزمونێکی خۆمتان بۆ بکەم. دایکێک و کچێک پێکەوە هاتبوون بۆ لای من، کە من سەرەتا کاری یەکتر بینین و توێژی clinical دەست پێ ئەەکەم، سەرەتا خۆمە ناسێنم، دواتر پێیان ئەڵێم کە ڕازداری مەرجی سەرەکی کاری clinical و کاری دەروونناسیە. ئەگەر دەروونناسێک ڕازدار نەبێ، واتە هیچ پسپۆڕایەتێکی ئیتر بەکار نایە، لەبەرئەوەی کە ڕازداری سەرەکی ترین و گرنگترین بابەتە. کە من ئەمەم بۆیان باس ئەکرد و پێشیانم وت کە هیچ پەیوەندیەکی تەلەفۆنی، ئینتەرنێتی، ئینستاگرامی، واتساپی، تەلەگرامی یاخود هەر بابەتێکی تر مان لە دەرەوەی ئەم ژووری چارەسەریە نابێت، لەبەرئەوەی ئێرە شوێنێکی پیشەییە، ئەوە ئەم کارە ئەم توێژە توێژێکی فەرمیە و ئێمە لە دەرەوە یەک ناناسین و پەیوەندییشمان پێکەوە نابێت. ئەمە زۆر دڵنیایی ئەبەخشێ بە کەسەکە. بەڵام کە من ئەوم بۆ باس کرد، کچەکە لە دایکی ڕوانی، واتە تمشای کچەکەی، دایکی تمشای دایکی کرد، منیش ئەوەم وەرگرت دامنا بۆ کاتی خۆی. کە کەمێک تەواو بوو، شتەکان بڕێک وترا، من پرسیاری ئەوەم کرد کە کاتێک من ئەو شتەم باس کرد ئێوە لە یەکترینتان ڕوانی، ئایا بابەتێک هەیە کە من بیزانم؟ پێتان باشە کە بابەتێک ئەگەر ببێ من بیزانم؟ کچەکەوتی بەڵێ، من لەگەڵ دەروونناسێک پەیوەندیم بووە و کاری دەروون چارەسەریم لەگەڵ ئەوە کرد، زەنگی بۆ مەدا، شەوانە زەنگی بۆ مەدا، هەواڵی ئەپرسی، شتی بۆم ئەنارد، تەنانەت زۆر جار پێکەوە چوین بۆ پارک، پیاسەیەکمان ئەکرد و هەر جارێکیش کە ئێمە چوین بۆ پارک لەگەڵ یەکە، پەیامێکی یاخود نامەیەکی نارد بۆ دایکم وتەوە ئەو نەتمەن پوڵ بخە حەسێن، واتە ئەو نە پارە بنێرە کە من لەگەڵ کچەکەت کارم کردووە. واتە هەر کاتێکە لە دەرەوە بوو ئەمان پێکەوە پەیوەندیان بوو. ئەمە کارێکی ناپیشەیی و کارێکی بێگومان هەڵەیە، لەبەرەوەی کە لە چوارچێوەی دەروونناسیەکی زانستیەکی دەرەوە ئەبێ بە دۆستایەتی و پەیوەندیەکی نادروست لەگەڵ چارەخوازەکە، بە هیچ شێوەیەک بڕواپێکراو و جێی قبوڵکردن نییە، چون ئەمە کێشە دروست دەکات و زۆرتر چارەخوازەکە بەلاڕێ ئەبێت. بەستێنێکی تر کە ئەبێ تاک هەڵبسەنگێنرێت لەلایەن کەسی وتوێژکار و لەلایەن کەسی clinician ەوە، بەستێنی ڕەوتانەی هەڵسەنگاندنی باری دەروونیە. واتە ئێمە لەناو بەستێنی هەڵسەنگاندنی باری دەروونیشە ئەو کەسە هەڵەسەنگین بزانین باری دەروونیەکەی چۆنە، ئایا لەگەڵ ئێمە کە قسە ئەکات بە ئارامی قسە ئەکات، تووڕەیە، فکری واتە ناوەڕۆکی فکری چۆنە، ئایا دزینی فکری هەیە وا هەستەکە کەسێک فکری ئەدزێت، وڕینەی هەیە، وەهمی هەیە، ئایا orientation واتە شوێن دۆزی، سەمن orientation م کردە بە شوێن دۆزی، واتە ئەزانێ لە کوێیە، ئەمڕۆ چەندمە ڕۆژ، ئەمڕۆ چەند شەممەیە، لە تەبقەی سەروین لە تەبقەی خواروین، لە کوێی ئەو شاراین، واتە orientation ەکەی ئێمە هەڵسەنگاندنەکەی کە بزانین چۆنە، دواتر سەرنجی چۆنە، بیرگەی چۆنە، ئایا بیرگەی دووری بیرگەی نزیکی، شتی بیرە، شتەکان قاتی ناکا، بە قەولێک سالادی کەلیماتی هەیە، واتە وشەکان تێکەڵاو ناکات ببێ بە سالادێک، پێمان زەڵاتی پێژن زەڵاتەی وشەکان، وشەکان پێکەوە قاتیەکە، هیچ بنەمایەکی نییە و هیچ شتێکی لێ تێناگەی، بەس ئاوێتەی ئەکات و ئەوترێوانە هەمووی لە نیشانەکانی شێواوی دەرونی یاخود دەرون پەشێوی یاخود psychotic ە کە ئەتوانێت بەشێک لە سکیزۆفرێنیا یاخود بابەتەکانی تر. لە بەستێنێکی ترە کە ئێمە ئەمانەوێ ئەو ینی ئەبێت وتوێژکاری clinical کەسەکە هەڵسەنگێنێت، بەستێنی نیشانە و هێماکانی شێواوی یان ئەو شێوەیانەی کە لە وتوێژەکە دەرەکەوێت. بۆ نمونە کاسێک باسی خەمۆکیەکات، باسی خەمباریەکات، ئیتر زەینی ئێمە وەکو یەک دانە زەین کە بە جۆرێک دیەزەمی تایە، دیەزەمی ناو مێشکی ئێمایە کە باسی خەمۆکی ئەکات، نیشانەکان بەرەو خەمۆکیە چێ، زەینی ئێمە چێتە سەر دەستنیشانکردنی خەمۆکی. کە دێت ئەڵێ من وەهمم هەیە، واتە دوای بۆ نمونە خەمۆکی دوای مناڵ بوون، ئەمە ئەمەی هەیەڵێ من کە مناڵم بوو خەمۆک بوو، ئیتر دەچینە سەر خەمۆکی دوای مناڵ بوون. ئێستا بزانین وڕینە و وەهمی هەیە، وڕینە و وەهمیشی بووە، وڕینە و وەهم خەمۆکی دوای مناڵ بوون. ئەمانە ئێستا بێمە دەستنیشان بکەین ئایا ئەم کەسە ئەچێتە ناو چوارچێوەی psychotic ەکانەوە یاخود ئەچێتە ناو چوارچێوەی disorder ەکان یاخود خەمۆکیەوە کە هاوڕێ لەگەڵ وڕینەوە کامیەتی. ئەمەیە کە ئێمەشە نیشانەکان و هێماکان بە شێوەیەک لە وتوێژەکە جیا بکەین و کە کامی بەرەو کام ئاراستە ئەچێت و ئەمەش کاری ئێمە و پسپۆڕایەتی ئێمە. ئەم چوار ڕەهەندەی کە باسمان کرد، ڕەهەندی پەیوەندی لەگەڵ ئێوە، کاردانەوە بەرامبەر بە تەکنیکەکانی وتوێژ، لە بەستێنی ڕەوتانەی هەڵسەنگاندنی باری دەروونی واتە mental status examination، و لە بەستێنی نیشانە و هێماکانی شێواوی یان ئەو شێواویانەی کە لە وتوێژەکە دەرەکەون، واتە نیشانەکان و هێماکان. ئەم چوار ڕەهەندە بەردەوام ئەشێ لە وتوێژی clinical ا ڕەچاو بکرێت، واتە ئێمە بەردەوام ئەبێ ئەم چواردانە لەبەر چاومانە بێ، وەکو عینێکێکی چوار شیشەیی تمشای کەسەکە ئەەکەین و هەڵێسەنگێن و ئەگەر پێویست بکە ئەنووسین، نووسراوە هەڵەگرین بۆی کە لە یادمان بمێنێت و لە نهایەتا ئێمە ئەمانە ڕەچاو بکەین. دۆستان ئێستا من پاژی یەکەمم بە شێوەیەک زۆر خێرا باس کرد، جا خاتو دوعا ئەوەی پێویست بوون بۆ ئەم پاژە باسم کرد و ئەگەر پێتان باش بێ حەزەکەم پرسیارەکان وەربگرم، ڕەنگە زۆر یەک لەم شتانە ناڕوون بێت، بۆیە حەزەکەم بە پرسیارەکان زۆرتر ڕوونی بکەین و چەند بابەتێکی زۆر گرنگ و بابەتێکی پیشەیە. زۆر سوپاس کاک موختار، ماندوو نەبی. ئەگەر پرسیارێک شتێکیان هەبی ئەوە لەوێ دەتوانن مایکیان کراوەیە پرسیار بکەن. سەمایکی هەمووان دەکرێتەوە دەتوانن پرسیارەکانی خۆیان بکەن. زۆر باش. دوو دەقە ڕادەوەستین، ئەگەر پرسیار و شتیان هەبوو لەو ماوە دەتوان بکەن، ئەگەر نا کۆتایی پێدێنین. زۆر باشە. ئەگەر پرسیاریش نەبوو، حەزەکەم کە گەر ڕخنەیەک، پێشنیارێک یاخود شتێکیان هەیە بەرامبەر بەم بابەتانە، ئێستا لە چون قسەکردنی من نەبوونی زۆر شتێنی، ڕخنە بگرن بۆەوەی کە بۆ پاژی دووەم ئێمە بتوانین خۆمان باشتر بکەین، لەبەرەوەی کە باشتر لە یەک تێبگەین و شتەکەیش کاریگەر بێت. ئەگەر هەر پرسیاریش نەبوو، ڕخنە و پێشنیاریش من حەزەکەم بیبیسم و سپاسیشیانەکەم. ئەم بخۆم دوو خاڵم هەبوو. یەک، ئەگەر لەگەڵ قسەکان سلایدێک شتێک هەبایە، ئەوە زۆر زۆر باش دەبلۆمە، تەرکیزمان کەمتر دەڕۆیشت. و نمونە زۆر گرنگە کە نمونەی بینیەوە. هەندێک شت هەیە کە نمونەی دێنیەوە، زیاتر ئەو کاتە لە مێشکمان دەچەقی، چکە بڵێن نەڵێ دەرسەکان یان شتێک لە پێشمان نییە، هیچمان نەخیندیە، شتەکەی تو نوێیە کە باسی دەکەی، یان هیچ نووسینێک لە پێشمان نییە، بەو شێوە تەرکیزمان کەمتر دەڕوات. ئەگەر ئەو دوو خاڵە لە وانەکان کە جێبەجێ بکرێت، زۆر باش دەبێت. بەچاوان. کەوایە نمونەی clinical مان ببێت، ئەوە بێگومان. دوو، ئەوەی کە من سلایدەکانتان بۆ بنێرم و ئێوە لە بەردەستانە ببێ و بتوانن یاخود share ی بکەین، ئەکرێ ئەوە؟ بەڵێ، چ بنێرینە گروپ، چ لێرە share بکرێ. زۆر باشە. من گەر وایە سلایدەکانتان بۆ نێرم، لەبەرەوەی کە بە شێوەیەک ئێوەش لە بەردەستانە ببێ و بتوانن بەکاری بێنن، ئەوە زۆر زۆر باشە. بە چاوان. بۆ نمونە هێنانەوە، بێگومان کە بە چاوانەوە پێویستە، بەڵام ئەوەی کە ئەم لەم بەشا باسکرا زۆرتر تئوریەکانی بوو. دواتر کە لە بەشی پاژی دووەم و سێوم و ئەوانە بە نمونەیەکی زۆر زۆر زیاترەوە کار ئەکرێ. ئەمە بە گشتی توانین بڵێن کە باسی تئوریەکەی بوو، لەبەرەوەی کە بزانین لە چ بەستێنێکە کار بکەین. بۆ نمونە بەستێنی پەیوەندی لەگەڵ ئێوە، سەدان نمونەمان هەیە کە توانین باسی بکەین. بەڵێ، دەستەکان خۆش. سپاس. ئەگەر پرسیارێک ببێ. سلام ئوستاز، هیوام باشیتە. پرسیارێکم هەبوو، قسە کرد لە مێشکم ماوە، گوتت ڕەنگە کەسێک ڤیتامین بی، بە تایبەت بی 12، لە جسمی کەم بیتن و سەبەبەکەی دەروونی و نەفسی و شتی وا بیتن. یعنی ئەمن پرسیارەکەی من لێرەیە، ئەگەر شخصێک مادەچ لە جسمی کەم بیتن بە بەردەوام لە مودەی 5 ساڵی و داخل بکرێتن و دایم لەژێر چاودێری بیت و چەندین فەحسی دیکە بکاتن، دکتۆرەکان پێی برێن یعنی سەبەبی تو جسمت نییە، یعنی ئەو کاتی ئەوە دەبی سەبەبەکەی دەرونی بیتن؟ زۆر سپاس بۆ پرسیارەکەت، زۆر پرسیارێکی جوان بوو. ئێمە کۆمەڵێک شێواویمان هەیە بە ناوی دەرونی جەستەیی، واتە psychosomatic. ئەمە یەک دەستنیشانی زۆر زۆر جیاوازە لە DSM ا. Psychosomatic واتە دەرونی جەستەیی. کێشێکی دەرونیمان ئەبێ لەسەر جەستە کاریگەرە، کێشێکی جەستەیی لەسەر دەرون کاریگەرە و بەردەوام ئەم کارلێکە ئەمان بێت. بەڵێ، بێگومان یەکێک لە هۆکارەکانی دابەزینی خوو، واتە mood، و کێشەی دڵەڕاوکێ و هەزارە و بەگشتی خەمۆکی، کەمبوودی ڤیتامینەکانە، بە تایبەتی B complex، واتە بێ6، بێ1، بێ12. ئەمانە زۆر زۆر گرنگن و ئەگەر نەبێت، لەبەرەوەی بێ12 بۆ ڕێلەبوونی سیستمی عسابی مرکزی، سیستمی دەمارەکانی ناوەندی بەکار ئەبرێت و ئەمە لە ناو لەشیشا دروست نابێت، ئەبێ پێی بدرێ. ئەوەیە کە ئەگەر کەسێک زۆر هەزارەی ببێ، زۆر دڵەڕاوکێی ببێ، زۆر نیگەران بێ، زۆر خەم خوارد، بەڵێ بێگومان ویتامین بێ زۆر بەکار ئەهێنرێ و ئەسووتێ و کەمبوودی ویتامینی گروپی بێ ئەبێت. ئەمە زۆر گرنگە کە ئێمە سەرەتا ئەوانەمان زانی بێت. بۆیە ئێمە لە وتوێژی clinical ە باسی ئەوەی شەکەین کە چ کێشەیەکی پزیشکیت هەیە. بۆ نمونە کەسێکە تیرۆئیدی ببێ، ئێستا پێم وابێ ئەبێ بە غدەی دەرەقی، واتە thyroid، TSH، thyroid hormone. ئەوە ئەگەر بۆ نمونە کەمکار یاخود زۆرکار بێت، ئەمە یەکێک لە هۆکارەکانی خەمۆکیە کە ئەبێتە هۆی. هۆکارێکی هۆرمونی بۆ خەمۆکی کاشێ ئەمانە هەمووی لەلایەن پزیشکەوە پشکنینی بۆ بکرێت. ئەگەر لایەنی پزیشکیەکەی ڕەت کرێتەوە، ئەو کات لایەنی دەرونیەکەی زاڵە بێت و ئێمە توانین لەسەری کار بکەین. بۆ نمونە گەر کەسێک سترسێکی یەکجار زۆری ببێ، خودی سترس ئەبێتە هۆی ناڕێکوپێکی سووتان، ناڕێکوپێکی مێشک، ناڕێکوپێکی تەنانەت EEG، واتە electroencephalogram ی مێشک، هۆرمۆنەکان بە تایبەت لە ژنانە کە زۆر بە زووی بە سترس و زەبری دەرونی و کێشەی دەرونی لەسەر کۆئەندامی هەرس کار ئەکات، یاخود زۆر زوو لەسەر سوڕی مانگانە کاریگەری دانێت، لەسەر PMS کاریگەری دانێت. هەمووی ئەمانە نیشانات کە کێشەی دەرونی لەسەر جەستە و جەستە لەسەر کێشەی دەرونی کاریگەری ئەبێت. یا بۆ نمونە کەمبوودی ئاسن، iron، کەمبوودی ئاسن لە ناو خوێنە ئەبێتە هۆی زوو تووڕەبوون، زوو هەڵچوون. ئەوەیە کە ئەبینی ئەگەر کەسێک کەم خوێنی هەیە، واتە کەمبوودی ئاهەنی هەیە، لەو کاتە ئەبێ ئەوەیشی بۆ چارەسەر بکرێ، یاخود ئەوەی بۆ چارەسەر کرێت دواتر کاری دەرونیەکەی بۆ بکرێت. ئەوەی کە تۆ گەر کەمبوودی ئاهەن یاخود کەمبوودی ڤیتامینەکانی ببێت، چون ئەوانە تا جوبران نەبێتەوە کاری دەرونی تەنیا ئاوناو هاوەناکوتان ئەبێت. بۆیە ئەبێ بەردەوام ئەو زانیاریانە هەڵبسەنگێنرێت و پزیشکێکی دەرون، پزیشکێکی جەستەیش، یعنی پزیشکێک پشکنینی بۆ بکات. نازانم توانیم وەڵامەکەت بۆ بگەێنم یان نا. دەست خۆش دکتۆر، جوابەکەم وەرگرت، مەمنون. زۆر سپاس بۆ ئێوەش. ئەگەر پرسیاری تر هەیە من لە خزمەتتان. پێم وانییە پرسیار ببێت خاتوو دوعا. زۆر چاکە، کەواتە کۆتایی پێدێنین. زۆر سوپاس کاک موختار، ماندی نەبی. سوپاس قوتابیەکان کە بەشدار بوون. ئەو شەو کۆتایی هات، شەوتان شاد. زۆر سپاس، شەوتان شاد، هیوادارم سەرکەوتوو بن و شاد. شەو باش.